ئەمە ئەوڕۆ وەکو نووسینگی خەلیفان بەرنامەی بەخشین بە هاوکاری خێرخوازان 100 سەبەتەی خۆراکدا بەشەکەین بەسەر خەرچی فەقیر و هەژار دەوەرەکەمانەوە لێرەوە دەستخۆشیان لە یەکەین خوای گەورە پاداشتیان دایتەوە و خوای گەورە بەرەکەت بێختە ئیش و کارەکان ئینشاءالله. ئەمە بۆ جاری سێمە کە سەبەتەی خۆراک بەسەر خەرچی فەقیر و هەژاردا بەشەکەین. جاری پێشتر تقریبا 425 مان دابەشکردین، ئەم جارش 100 سەبەتەی خۆراکە کاکە کۆی گشتی ئەکاتن 525 سەبەتەی خۆراک لێرەوە دەستخۆشیانەکەین خوای گەورە پاداشتیان دەتەوە. لێرەوە تەکلیف لە خێرخوازانەکەین، داوایان لێ ئەەکەین بەردەوام من لە خێرە و چاکانیان لە پرۆژەکانیان لە هاوکاری بەرنامەی بەخشین و فەقیر و هەژاران لەوەی بەرنامەی بەخشین بە تۆکمەتر بە چاکترین و بە باشترین شێوە هاوکار بی پاڵپشت بی لە خەرچی فەقیر و هەژارەوە لێرەوە دەستخۆشی لە خێرخوازانەکەین دەستخۆشی لە بەرنامەی بەخشینەکە. زۆر بەڕاشکانەوە ئەو بەخشینە ئەو کۆمەکی ئەو هاوکاریەکە سمیلی ئەو خەڵکە مستحقە دەکە ئەو فەقیر و ئەو لێ قەوماوە دەکات جێی شانازیە بەڕاستی جێگە و پێگەیان دیارە وەکو کۆمەڵی ئیسلامی و پێویستیشە هەموو لایەنەکانی تر چاو لە بەخشین بکەن و زیاتر پەریان پێ بدەن و ڕێیان لە بۆ ڕووناک بکەن و ئاسانکاری زیاتریان لە بۆ بکرێ چونکو بەڕاستی لە بەتایبەت لە ناحیەی خەلیفان مەڵبەندی کۆمەڵی ئیسلامی دەورێکی باڵای هەبووە لە بەخشین و لە کۆمەک و هاوساری نەک هەر لە ڕەمەزاندان لە پێش ڕەمەزان و لە پشتی ڕەمەزانانیش لێرەدا بەڕاستی جێی دەستخۆش و سەرنج ڕاکێشانەوە جێی تیشکە بێخە سەر ئەم بەرنامەی بەتایبەت بەرنامەی بەخشین.